هاینایە و تەمەنی دوو ساڵ و سێ مانگە، ئەمە خوشکەکەیتی ئەمەش دایکیتی فاتمە خان فاتمە ڕەزازی من لەلایان دادەنیشم و گفتوگۆ دەکەم فاتمە خان سڵاوت لێبێ باسی چیڕۆکی وێنەکەمان بۆ بکەی باسی ڕووداوەکەمان بۆ بکەی چۆن ئەم وێنەیە گیرا؟ ئەو کاتێک کە موشەک باران کراین ئەمە لە ماڵێ بووین کە جۆم لە تەقەکە بوو جۆم لە دەنگ بوو زانیم موشەک بارانە منداڵەکەم باوەش کرد و چوین بۆ لای دەشتایە چوون بۆ لای مەدرەسە کوتم ساینام ببینم خۆم گەیاندە ساینا ڕێگایدا کەوشەکەم دڕا لاقم بریندار بوو تووشی ئامانج بووم ئامانج ئارام ئەو کوڕێکی هاینای باوەش گرتووە دراوسێتانە بەڵێ کوتم ئامانج ئەتو هاینای بیگرا میش دەستە ساینا و ڕەفیقەکەی سەلێناشمان دەگەڵ بوو کە دایکی نەدۆزی بوو دەستی وانم گرپوو دەرۆشتین بۆ دەشتایی خۆمان گەیاندەوە شوێنی مەبەست و هەتا ماشینەکە هات و ڕزگار بووین. بەڵێ ئەو کچەی دیکەشت لەگەڵ بوو ئەو لە قوتابخانەیە پۆلی چەندەکە باسی بکەی؟ ساینا پۆلی پێنجە دەگەڵ ڕەفیقەکەی بوون ڕەفیقەکەشی دایکیشی نەیبینی بوو ئەمن دەگەڵ خۆمان هێنامانە. بەڵێ ئەگە باسی هاینا بکەی ئێستا دۆخی چۆنە باستان کرد زۆر ترساوە؟ وەڵا لە لەحازە ترسان زۆر ترساوە ترساوە کە نەفرێک دێتە بۆ لای دەترسێ دەگری قەت وانە بووە دو ساڵ و سێ مانگە تەمەنی تەواو قسە دەکات دەرێگای داگە دەهاتینەوە دەکوت ماما دەچینە ماڵینگۆ ماڵینگۆ دەنگی تەقە نایە شەوێش دوسی جار لە خەو هەستاوە دەکوتایە دەنگی تەقە دیە دەترسا زوو زوو هەڵدەستا لە خەو. ئەگە باسی بکەی ئەو کاتی کە ئێوە وێنەکەتان گرت مامۆستا شەونم مامۆستای قوتابخانەکە بۆ گرتوویەتی بۆ کوێ ڕۆیشتن چۆن خۆتان دەرباز کرد؟ ئەوان مامۆستا شەونم و چەند قوتابیی دیکە و دەگەڵ مامۆستاکانی دیکە لەبن بەردان بوون ئەمەش دەچوون بۆ لای وان ئەوە وێنەکەی کێشا کە ئەو کاتە موشەک لێدا دەنگی موشەک دەهات ئەوەش ترسا و لە ترسان دەست بە گوێیەکانی گرت بوو. بەڵێ ئێستا دۆختان باشە هەموو ئەندامانی خێزانەکەتان؟ بۆ خۆمان باشین بەس هاینا ترساوە. ترساوە؟ بەڵێ. ئێستا چی دەڵێی تۆ کە منداڵەکەت تەمەنی دوو ساڵ و سێ مانگە چ پەیامێکت هەیە؟ پەیامم ئەوەیە منداڵ منداڵی قوتابخانە منداڵی ئاوە تەمەن دوو ساڵ هیچ تاوانێکی نییە بێتاوانە بۆ دەوێ لە قوتابخانە بدا ئەو منداڵی قوتابخانە پێنج دەقە درەنگتر هاتبانە لە دەرێ هەموو منداڵەکان شەهید دەکران. هانیا گیان چۆنی؟ قسە دەکەیت؟ نایە قسە بکە شەهیان گە بیبینی دیسان دەستی بە گوێیەوە گرتووە دیارە ئەم دیمەنەی دوێنێی ئەگەر بچووکیشە لە یاد ماوە بە هەمان شێوە گوێی خۆی گرتووە دیارە من دەمەوێت دووبارە دەتەوێت قسە بکەی هانیا؟ وەک دایکی دەڵێ ترساوە فێرە قسەش بووە و چەند وشەیەک دەڵێ بەڵام بە هەمان دیمەنی دوێنێ وەکو دەبینین دەستی بە گوێیەوە گرتووە هەمان دیمەنی دوێنێ کە ئامانج کە پۆلی نوێی بنەڕەتی بووە دراوسێی ئەو ماڵە بۆ دەربازی کردووە لەگەڵ دایکی و لەگەڵ منداڵانی دیکەی قوتابخانەکە بەڵام دۆخیان باشە لەگەڵ ئەوەی ترساویشە ئێستا لە شوێنێکی ئارامن و و چاوەڕێی ئارام بوونەوە دۆخەکە دەکەن باشە بە ڕەنجە تەواوەتی. بەڵێ. باشە ڕەنجە پێش تو ڤەگەڕی من ڤت بەس تو لگەل ساینایە ژی باخڤیش بەرک ئەو ژل دبستانێ بوو ئەنزام ئەو تشێت باخڤیت ئەو ژی شەرم دکەت ئەو تڕسیایە ڕەوش بوێ بەڵێ. چاوا بوو هەکە ئەو بەحس کەت ل دەفێ چاوا بوو. بەڵێ. بەڵێ ئەگەر بێمە لای تۆ لە نییە ساینە باسی قوتابخانە بکەی ئەو کاتی ئەگەر بێمە نزیکی باسی قوتابخانە بکەی ئەو کات تۆ لە قوتابخانە بووی دۆخەکە چۆن بوو ئەگە بۆمان باس بکەیت چۆن ڕاتان کرد هاوڕێکانت لەگەڵت بوون؟ بەڵێ ئێمە زەنگی چوارەممان بوو دەرسی ئینگلیزیمان هەبوو کە مامۆستا مهاباد مامۆستای ئینگلیزیمان بوو ئینگلیزی پێ دەگوتینەوە پرسیاری دەکرد ویستم دەست هەڵێنم بڵێم مامۆستا کاتێک کە مووشەکەکە لێیدا زۆربەی قوتابیان ڕایان دەکرد دووکەڵ لە ئاسمان هەڵدەستا بۆیە منیش زانیم مووشەک بارانە زۆر ترسام و لەگەڵ مامۆستایان ڕامان کرد و وتیان بڕۆن بۆ لای دەشتایی لێرە مەمێنن چونکە لێتان دەدا. چۆن ڕاتان کرد؟ لەناو قوتابخانەدا بووین مامۆستاکان هەموو هەڵاتن بۆ لای دەشتایی کوتیان هەمووتان بڕۆنەوێ بۆی کە لێتان نزیک نەبوونەوە بۆیە هەموو وەسەر شاخ و دەشتایی کەوتین. چوونە ژێر بەردەکان ئەو چەند وێنەیەی گیرابوو؟ بەڵێ چووینە ناو بەردەکان و. هاوڕێکانت هەمووی سەلامەتن؟ بەڵێ سەلامەتن. سەلامەتن. بەڵێ. ئێوە دۆخەکە چۆن بوو باسی بکەی دەگریان هاوار دەکرا چۆن بوو چۆن ڕاتان دەکرد هاوڕێکانت؟ زۆر من قەت لە بیرم ناچێت کاتێک کە یەکەمین موشەکی لێدا هەموو قوتابیەکان دەقیژان یانی نەمان دەزانی چ بکەین هەموو دەگریان زیاتر خەمی دایک و باوکمان بوو خەمی خۆمان بوو کە نام چۆن باسی مەکتەبەکەتان بکەم چی لێ هات تێک چوو موشەک بە نزیک زۆر بەڵێ قوتابخانەکە کەوت؟ یەکەمین موشەک لە پۆلی نۆی دا بەڵام زۆر بە خۆشحاڵانەوە دەڵێم کە پۆلی نۆ دەناو پۆلەکەدا نەبوون یەکەمین موشەک لە پۆلی نوێی دا و ئێستاش مەدرەسەکەمانی وێران کردو یانی ئەگە دوو دەقە زیاتر منداڵەکان دەوێدا مابانا هەموو شەهید دەبووین. زۆر سوپاس سوپاس بۆ تۆ سوپاس بۆ تۆ بەڵێ ئەمە زانیاریەکان بوو و لەم بارەیەوە.